ئەزان سلااو خوشحاڵین لە بەرنمێک تری ڕاوا بە دیدارتان شاد دەبین تۆری بەرنمەکەمان قسەکردە بێ لەسەر ڕیفراندۆم بۆ سەربەخۆی کوردستان بە میوانداری زۆر بەڕێز و خۆشەویست مەوسا حەمە ڕەشید هەرەس هونەرمەند کەسایەتی نیشتیمان پەرۆر مەوسا خوشحاڵین و سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی ڕاوا زۆر زۆر سوپاسی هەستی بەرسانەکەم ڕێز و حرمەتیشم بۆ مینەرانی خۆشەویست سوپاس بۆیەوە مەوسا قسەکردن لەسەر ڕیفراندۆم ماوەی زیاتر لە دوو ساڵە قسەکردن لە سەربەخۆی کوردستان و کاتێتی و کاتی نییە و ڕەهەندە باشەکانی ڕەهەندە خراپەکانی لێکدانەوەی جیاواز لە نێو چین و توێژە جیاوازەکانە قسە و باسێکی زۆر گفتوگو و دەردەشەیەکی زۆر کرا لەسەر پرسی ڕیفراندۆم و بە دیاریکراویش لەسەر پرسی سەربەخۆی کوردستان پێم خۆشە دەستپێکی بەرنامەکە دید و سەرنج و تێڕوانین مەوسا حەمە ڕەشید هەرەس وەکو هونەرمەندێک لەبارەی پرسی سەربەخۆی کوردستان و ئەنجامدانی ڕیفراندۆمی سەربەخۆی کوردستان بزانم بێگومان هەنگاونان بۆ سەربەخۆی کوردستان خۆی گەورەییە بۆ نەتەوەی کورد کەوا هەوڵ بات هەبوونی خۆی بچەسپێنێ لێرە ئەوەی گرنگە باسی بکەین مەسەلەی ئەم ڕێفراندۆمە خەڵک باسی ئیجابیات و سلبیات یەکای علی با بڵێن باری ئەرێنی و باری نەرێنی بەلای منەوە هەر هەنگاونان بۆ سەربەخۆیی هەنگاوناو بۆ ناو پرۆسەکە خۆی پێویستی بە هیچ چەنووچوون و چەلەحانەیەک نییە ئەمە مافێکی ڕەوای خۆتە کە ئەبێ سربەست بی کە ئەبێ خاوەنی دەوڵەتی خۆ بی کە ئەبێ خاوەنی هەبوونی خۆت بی چونکە ئەگەر خاوەنی هەبوونی خۆ نەبی خاوەنی دەوڵەت نەبی مانای وایە تۆ هیچ نیت مەسەلەن عەرەبێک یا تورکیا یا فارسی بە تۆ ئەڵێ پێویست داکات تۆ هەموو براینمان باشە بۆ تۆ برای خاوەن دەوڵەت بیت من برای بێ دەوڵەت بم بۆ تۆ گەورەیی خۆت بسەلمێنی کەوا خاوەن دەوڵەتی بۆ من بسوچی خۆم بسەلمێنم کەوا پاشکۆی ئێوە بم ئەمە بەڕاستی کە یەکێک زیندانە بێت ئەم زیندانە چۆن بێوێ ڕابکە و هەڵێت و لە دەست ئەو زیندانیە نەجادی بێ هەرچی جۆرە ڕێگایەک بگرێ گرنگ ئەوەیە بگا بە ئازادی ئیتر ئێمەی کوردیش ئێمە زیندانین زیندانی ئەوین کەوا ئەمڕۆ بمانێ و نەمانوێ پاشکۆی چەند دەوڵەتێکی بە ناهەق دروستکراوی بە ساختە پێکەوە نراو بووین بە پاشکۆی ئەم دەوڵەتانە اینجا مەسەلەی ڕیفراندۆم مەسەلەیەکی پیرۆزە مەسەلەی دەرچوونە مەسەلەی ڕزگاربوونە لەو زیندانی کە تیایێت ئەو زیندانە کە پێی وترێ زیندانی پاشکۆی و کۆیلێتی بۆ نەتەوەیەکی تر بۆ خۆزگە وەکو نەتەوەکانی جیهان نەتەوەیکی ڕێکوپێک بوونایە ئەو وەختە توانی بە ئاسانی و بەبرایەتی لەگەڵێنە بژی سێنەتەوەی شۆڤێنی ڕەگەزپەرستی کورتکوش بە درێژایی مێژوو ئێمە ئەبێ سەراحەت بە ڕاشکاوی باسیکەین ڕووپاماڵی تیانە بۆ هیچ لایەک ئێمە ئەوەتی هەین ئەکوژرێن بەدەستیانەوە بە ئاشتی لەگەڵیانابی هەرەو کوژن بە شەڕ لەگەڵیانابی هەرەو کوژن هەرچۆنێ بێ ئەوان ئەیانەوێ تۆ بتوێنەوە لە ناو بۆتەی نەتەوە شۆڤێنیەکەی خۆیانە نایانەوێت تۆ کورد بیت ئەبێت تۆ ئەوان بیت جا ئەمە گەورەترین شۆرەوەریە کەوا نەتەوەیەک بیانەوێ نەتەوەیەک بەخت و خۆڕایی ئاوەشی بکەن لە ناو خۆیانە ئەمە مەسەلە مەوسا جەنابەت وەکو کەسایەتی نیشتمان پەروەر کە زیاتر لە 50 ساڵە لە بواری خەبات و تێکۆشانە بەردەوامیت هەیە
وەکو هونەرمەندێکی شۆڕشگێر، وەکو هونەرمەندێکی پێشمەرگا. قسەی تۆ لەسا عێراقیبوون چییە؟ بۆ نمونە لەو ماوانەی دو سێ ساڵە ڕابردووە قسە لەسا عێراقیبوون زۆر کرا لەوەی کە بەشێک لە خەڵک یان بەشێک لە هێز و لایەنە سیاسیەکان بە پێی پەرژەوەندی خۆیان زۆر تەکەس لەسەر عێراقیبوونەکەنەوە، یعنی بە زۆر لە زۆرەکان بەشی لە مێزانە بوونەتە هێزێکی عراقی و لە کاتی ڕێفراندۆمیشە ئەوەندەی پێیان کرا دژی پرسی سەربەخۆی، دژی هەبوونی کورد، دژی ئەوی کە کورد خۆی بەراورد کا بەوی عەرەب، خۆی بەراورد کا بەوی فارس، خۆی بەراورد کا بەوی تورک، یعنی بە شێوەیەکی گشتی بەتایبەت لە زەمانی سێمانگی بانگشتی ڕێفراندۆمە پرسی عێراقچێتی زۆر پەرەیسەند و هەندێک لایەنی سیاسی تەشویقیان کە مارکێتینیان لەسەر کرد، هەوڵیان نا بە زۆرە لە زۆرەکان خەڵک ساردکەنەوە لەوەی کە دەنگ بە ڕێفراندۆم بۆ سەرۆخۆی کوردستان بە. پێم خۆشە لەو ئەزمون و تەجروبە درێژ و فراوان و قوڵی کە جەنابەت هەیە، دیدی تۆ لەسەر عێراقیبوون چییە؟ عێراقیبوون چی بە کورد بەخشیوە؟ لە سایکەزبی کۆوە و پێش سایکەزبی کۆش هەر هەوڵراوە کەوا ئێمە لە پاشکۆی ئەو وڵاتە نابین، ئیشمان تیا کراوە. با بڵین لەوانەیە هەنێک کەس بە وەکو بزنس حسابی بۆ بکە، پارەی ێراوەتێ پێی ئەژی لە جۆرە کۆمپانیایەکایە تێگەیشتی ئەو کۆمپانیایە لە بەرژەوەندیایە ئێمە برای عەرەب بین، برای فارس بین، برای تورک بین، بەڵام قەت برای کورد نەبین. ئەوە مەسەل لە ئێرانە لە تۆ برای فارسی، لە عێراقەڵە تۆ برای عەرەبی، لە سووریا هەروەها و لە تورکیا ژەڵە تۆ ئەی باشە بۆچی من برای کوردەکەی تورکیانە بم یا برای کوردەکەی سووریایە برای کوردەکەی ڕۆژهەڵاتی ئێران نەبم؟ بۆچی یانی بۆ ئەیمە هەرەبێ برای ئەوان بین؟ ئەمە مەسەلەکەی لێرە بە ئاسانی ئەو کەسە نەبوو بە عێراق چی؟ ئەوە چە کوشکاری تیا کراوە لە مێشکیا، لە دەرونیان، لە هەستیا، لە نەستیا، کەسایەتیان کڕیوە، کەسایەتیان زەلیل کردووە. ئەگەر کەسایەتیەک زەلیل نەبێ وەکو کوردێک نابێ بە عێراق چی؟ ئەگەر کەسایەتی زەلیل نەبێ وەکو کوردێک نابێ بە پاشکۆی هیچ وڵاتێکی تر لە عالەمە، لە جیهانە. کوردیان سەرکۆر کردووە بەداخەوە. ئەمریکا کە من ئیڵێم ئەمریکا دوژمن ئەیکا، دوژمن بە ڕاستەوخۆ نایکا، بە خۆمان یەکە، بە کاچی عێراق چییەکە؟ ئەمێ مەسەلەکە، ئەمە چۆرەوەریەکەیە کە بە خۆمان یەکات. خۆشمان مێشی میوانمان نییە تێگەی بەلەوانێ ئەو کەسەی عێراقچە بە فڵان کەس بڵێ وەڵا بە جاشە یا ئەوە پیاوخراپە یا ئەوە دژە کووردە، ناسانیە خۆی لە لاو حەوزەکە ئەمەلەکە، لە حەوزی خیانەتە، لە حەوزی زەلیلیە، لە حەوزی هەڵگەڕانەوە لە نەتەوە و خاک و نیشتیمان و پیرۆزیەکانی خۆی لە هەر هەمووی بێبەرە. مەوسا لەو ماوانەی ڕابردوو زۆر ئەوەی بەڕێز باسیەکەی لەسەر ئیش لەسەر کردنمان، لەسەر چەکوشکاری، لەسەر دروستکردنی عقلێکی دۆگما بەتایبەت تەوجیهێکی زۆر هەیە بۆ نەوەی نوێ، بۆ ئەو لەوە گەنجەی کە لە دوای ڕاپەڕین و هاتووەتە سەر گۆڕەپانی ژیان و بەشداری ژیانی سیاسیەکە. هەوڵێکی زۆر گەورە و زەبەلاح هەیە، ئامراز و دەستگای زەبەلاح ئیشەکەن بووی کە نەوەی نوێ گەنجانی سەردەم ئەو لەوە تازەیی کە ئێستا بە تازەکیەتە ساحی سیاسی و ساحی ژیانەوە، ئینتیمان بۆ کوردبوون، بۆ کوردستان، ئینتیمان نیشتیمانەکانیان بۆ ڕەمزە قەومەکان، یعنی هەوڵێکی گەورە هەیە بۆی کە نەوەی نوێ دابماڵن لە کۆمەڵێ بەها و قێمی نیشتیمانی. خوێنەوەی مەوسا هەمە ڕەشی چیە بۆ ئەمە و قسەشی بۆ ئەم نەوەیە چییە؟ نەوەی نوێ کەسانی خامن. بەڕاستی ئێمە کە گەنج بووین، مناڵ بووین، با بڵین پێش شۆڕشی ئەیلول کە باسی شۆڕش و پێشبەرگایەتی و ئەو باسی ئەو هەبوو چۆرەوەریەیان بۆوە کردین بەدەست ئەو ڕژێمانەی کەوا هاتوو لەتە سەر دەسەڵات لە هەر چوار لای کوردستانە، ئێمە هیچی وا نەئەهاو بە خەیاڵمانە. ئەو نەوەی نوێیەش ئێستا نازانێ ئێمە لە چی چۆرەوەریەکە ژیاوین،
نازانی ئێمە مناڵیمان و گەنجێتیمان و کامل بوونمان و هەتا پیرێتیشمان بەناو دەریایەک خێناهێناوە گەیشتین بەمە. ئەو حساب بۆەوە ناکە. ئەو حساب بۆەوە ناکە بەهۆی ڕژێمەکانی عێراقەوە چی کوردی بە شەرەف یاداب کراوە، چی کوردی بە شەرەف خوژراوە، چی وزە و توانای ئەم میلەتەیان لە سێدارا خنکاوە یاخود ڕەمیان کردووە یاخود لە ناو زیندانەکانە ئەشکەنجەرا بردووە. ئەو گەنجە ئەوە نازانێت لەبەر ئەوە هەتان کەشتەکەی نەدیوە وازانێ ژیان هەروە ئاسانە. ئەمە ئەسڵان ئەو گەنجیان فێر کردووە کە وایە ئێستا سەربەستە. اینجا ئەو گەنجانە و هەر کەسێکی کە بە حسابی خۆی ئەلەم ژیانەیە کە احتیایەتی بە حسابی خۆی بە سەربەستی بزانێ، ئیفلاتون ناتوانێ سەربەستی بخاتە مێشیە و کەسەوە سەربەستی ڕاستەقی دەسوانە. ئەو بە خۆڕەمافەکە ڕازیە. بە خۆڕەمافەکە ئەمڕۆ تا دە ساڵی کە تا 15 ساڵی کە لەوانێ وازی لێبێنن. بەڵام لە هەمووی چەند جار ئەم کوردە هاتۆتە ئەم مرحەلەی ئەم قۆناغی کەوا بن و تۆی تیایین، چەند جار هاتووە، چەند جار بووە بە خاوەنی ئەمارات، بووە بە خاوەنی میرایەتی، بووە بە خاوەنی نیمچە دەوڵەت. بەڵام لە ئاخریا کاتێکی زاریوە مەسەلەکە وەکو خەونێک هات بینی وێتی کۆیلایەتێکە هەر کۆیلایەتێکەیە. ئێمە ژەگەر بە زووترین کات ئەم مەسەلەی ڕێفراندۆمە نەخینە واری جێبەجێکردنەوە، نەخینە ناو پرۆسە سەربەخۆیەکەوە، بە زووترین کات نەخین ئەمڕۆوەکو سبەینێ وەکو خەوەی بینین، سبەینێ ئەمڕۆوەکو خەویەتە بەرچاوبن. مەوسا باسی کاتە کرد بەشێک لەوانەی کە ئەیانەوێت تەعنی یان ڕەخنەی ڕێفراندۆم بکەن باسی کاتەکەیەکەن کاڵێن کاتێکی ڕێفراندۆم کاتێکی باش نەبووە. بۆ نمونە بەشێک لەوانە ئەڵێن یا باوەڕیان وهەیەکە ساڵی 91 لە دوای ڕاپەڕین کاتێکی باش بووە بۆ سەربەخۆی کوردستان. بەشێک تریان ساڵی 2003 دوای کەوتنی حکوومەتی عێراق و هاتنی هاوپەیمانان ئەو کاتە بەباشە زانن. حتا جاری واهێدا بەزن بۆ ئاستەی کە بڵێن هەر کاتێک باش بوو، بەڵام 25/9/2007 خراپ بوو. یعنی تاو ئاستە دژی ئەو تەوقیت و کاتەن بۆ سەربەخۆی کوردستان. بە باوەڕی تۆ ئەمە موبەڕیرێکە بۆ ئەوی کە دژایەتی سەربەخۆی کوردستان بکەن یان نەخێر ئەمانە ڕاستەکەن و کاتەکە بە کاتێکی باش نەبوو. مەسەلەی کات لەو ڕۆژەوەی کەوا دەوڵەتان دروست بوون، لەو ڕۆژەوەی کەوا دەوڵەتان کەوتوونەتە سەرپی خۆیان، لەو کاتەوە کاتێتی هەتاوەکو ئەمڕۆ سبەین و هەموو کاتێک کاتی ئەوەیەکەوە تۆ جاڕی سەربەخۆی خۆبەی خۆ تۆ چییەکەی تۆ ئەتەوێت کەوا لە ژێر بارستایی ئینسانەوە، ئینسان کە بێ دەوڵەتی بارستاییەکە لە خوارەوەیە ببی بە ئینسان و بیتە بارستایی ئینسان و ببیتە خاوەن دەوڵەت، هەموو کاتێک کاتی خۆیەتی. ئەو کەسەی کاڵێ ئێستا کاتی نییە ئەزانە کە ئێستا ئەو دوژمنانە فێریان کردووە کەوە ئێستا ئەوان لە زەعیفیان لە لاوازیان، ئێستا ئەو هێزەیان تیانیەکەوە ئەم کڵوکۆیی کەوە بۆ ئازادی کوردستان هەیە دای مرچێننەوە ناتواننەوە بکەن. ئەوە تاریێ وەکو پێشوو کە بە بڕێسم بوو بەخۆمانیەکەن کاتی نییە، بەخۆمانیەکەن با بڵین ئەمە کارێکی بڤێ ئێمە دەستماناوەتە، بەخۆمانیەکەن کەوا ئێمە ڕاز ناکەین بۆ ڕێفراندۆم ئەگەر بڕاست بکەین بنوعێکیکەی لێینە پێشەوە. من با پێ بڵێ زۆر کە زەڵێ ئەم ڕێفراندۆمە مەسەلە سیاسەتە و ڕاز لێ و ئەمە عەلاقەی ئەو شتانەم نییە. بێگومان بە درۆش بڵێ بن سەر بەخۆی بەوێ ئەوان هەر بەڕاستی ئەزانن. باشە، ئەگەر ئەم ڕێفراندۆمە بەڕاز نییە و تەمسیلە ئەیکرێت و سیاسەتە و بۆ ئیستیهلاکی ڕۆژانە
بەکارێ ڕێ ئەی بۆ کەوتونەتە هەڵەداوان ئەم هەموو دژایەتیە بۆ ئێکە کەواتە کە ئێمە با بڵین کە ئەم ئێمەی خاون ویستی سربەخۆیی ئێمە ناتوانین سربەخۆیی بەدەستبێنین یاخود لە بناو پرۆسەکانین و لە کاروانەکانین بەرەو سربەخۆیی بۆ ڕێگامان لێگرن ئەیکەکەکە ناتوانین با ئێمەش هەر لە خۆ باهەبا هەر بڕۆین کە مادام ناگەین ئاخر ئەمە مەسەلەکەی لێرە درۆز یعنی با بڵین ساختەکەیان لێرە دەرەکەوێ کاکەکە کە هیچم پێ ناکرێت دەوازم لێ بێنە شێت بووم ئێدە باوازم لێ بێنە بڕۆمە پێشەوە اینجا لێرە ڕۆژێکیان ئاوام نووسی باوەڕم بە ڕێفرابدۆم نەبوو بەسەر بەخۆیی باوەڕم بۆ نەبوو کە ڕە بەڵام کە ئەمانە واڵێن اینجا من بەڕاستیێزان کە ئەمانە تۆقیون اینجا زانم ئەمە مەسەلەیەکە مەسەلەیەکە هەروە نییە ئاسان سیر کرێ مۆسا پێم خۆش بوو لەسەر شتێک قسە بکەین کە بەڕێزە ساڵانێکی زۆر لە ڕۆژاوا بوویت و ئاشنایەتیت بە فەرهەنگی ئەوروپی ئەمریکیەکان هەیە ریفراندۆمی ژۆک و شێوەیەک وەک مۆدێل یەک وەکو چەمکێک لە ڕۆژئاوا زۆر بەردەستە یعنی زۆرجار بۆ گۆڕینی ناوی شارێک بۆ گۆڕینی دراوێک بۆ جیابوونەوەی هەرێمێک بۆ جیابوونەوەی پارێزگارێک بۆ یەکگرتنی دوودەوڵەت بۆ زۆر بوار پەنای بۆ برێت یعنی ریفراندۆم بۆ بە شتێکی ڕۆژانە لە ئەوروپا لە ئەمریکا لە زۆر وڵاتی دنیاە بەردەوام پەنا بووم چەمکە برێ وەکو شێوازێکی هاوچەرە وەکو شێوازێکی سەردەمیانە و مەدەنی لەوەی کە ئەمە هەر خەڵکیێک مافیەوە هەیە کە شتێک بۆی چارەنووس بێ شتێک بۆی گرنگ بێ بە ڕیفراندۆم قسەی لەسەر بکات و بەدەستە جەمعی خەڵک قسەی لەسەرکا قسەی مەوسا حەمە ڕەشی هەرەس چیە لەسەرەوەی کە کاتێک خەڵکی کوردستان ویستی بەم ئامرازە هاوچەرخە تەعبیر لە بۆچوونی خۆی بکات بەڵام دەوڵەتانی ناوچەکە بە تایبەتی عێراق بە هێزی سەربازی ئەمەڵامە یایە و بە گەماروی ئابووری وەڵامی ئەم داواکاریە سەردەمیانەی یایە با بڵێم لە هەندەرانە تۆ وەکو کوردێک هیجلیت حەزەکەی بڕۆ گەورەترین داهێنان بکە ببە بە سۆپەرمان ببە بە ئینسانێکی با بڵێین هەرچی گەورەیی هەیە بەدەستی بێنە تۆ ئەو کاتە وەکو عێراقیەک بەدەسێنی یا وەکو ئێرانیەک یا وەکو تورکیەک یا وەکو سووریەک بەدەسێنی باش ئەوە وەکو با بڵین وەکو عێراقیەک بەدەست بێنە کە هات بۆنەوە عێراق مادام من کوردم حسابم بۆ ناکرد ئەو شتە شمون نەبێت یعنی تۆ کە خاوەنی دەوڵەت نیت هەرچیەک بکەی هەرچیە بکەی لە هەندەرانە تۆ هیچ نیت تەنها عرب یا عەرەبێکی عێراقی یا تورکێکی تورکیایی دیا فارسێکی ئێرانی دیا عەرەبێکی سوورییت ئەمە بتمانەوە نەمانەوێت ئەم حسابەمان بووە ئەوە تانیە زۆر جار ئەبینی کەسایەتێک لە بوارێکا بەرزە بێتەوە کاتێک گەزانی ئەم کەسایەتێک کوردەی لە بوارەکە بەرزە بێتەوە کاتێک گەزانی وەکە عێراقیەک و ئێرانیەک و تورکێک یە نەقەڵەب و ئەوانیش بۆ خۆیان ئەیکەن بەژێر خۆڵەوە و مەسەلەکە ئەو گەورەیە و ئەو پیرۆزەی پێ نارێ وەکو با تاچێکی خۆیانی ئەگەر تاکە عەرەب بێ یاخود یەکێکی کە بێیانی هەر نەتەوەیەکی کە بێکەوە کوردستانی قوداوە حسابێکی کەی بووکە مەوسا هەر لەو بوارێکە بەڕێزت دەتەوێت بۆ لە ڕووناکی بخەیتە سەر لە بواری ئەوی کە ئەگەر کوردێک دەوڵەتی هەبێ کامە مافی هەیە بۆن منە ڕەنگە ئەم جیاوازیە بە حکومی بەڕێزت لەگەڵ دنیای ڕۆژئاوا تێکەڵیت هەبووە و ساڵانێکی درێژ لەوێ ژیاویت ڕەنگە لەوێ زیاتر دەوڵەت لە دروستکردنی ئینسان لە پشتیوانیکردنی مانەوی کاریگەری زۆری هەبوو بێ پێم خۆش لەسەر ئەمە سەرنجی زیاتر یان ڕووناکی زیاتر بخەیتە سەرەوەی کە مرۆڤێک یعنی بۆن منە زۆر جار لێرە چەمکێکەیە یا خەڵکانێکەیە پێمان دەڵێن ڕەنگە دەوڵەت ئێستا کاتی نەما بێ باوی نەما بێت ئەمە هی 200 ساڵ و 300 ساڵ لەمەو پێش بێت دەوڵەت تاچە نەتوانێت ئەم حرمەتە ئەم ئاعتبارە گەورەیە بە تاک باتەوە بە تایبەتی لە دیدی ڕۆژاوایەکانەوە دیدی ڕۆژاوایەکان با پێ بڵێم دید ئەکڕن ئەمە چەند ساڵە ئەم دەوڵەتانەی کەوا کوردستانە چەوسێننەوە ئەیان کڕن
ئەدا پەرلەمانە ناسەمەدا ئەدا پەرلەمانم دیوە لە وێژیاو بە یەک خواردنی نیوەڕۆ کە بۆ یەکڕی وەزعەکەی پێگۆڕیت. ئەمە لێرابن ڕۆکەمە دەسەڵاتداری کورت. ئەمڕۆ ئێمە توانامان هەیە بانێڵینەوە ڕووبە. بە ئاسانی لەم بەینا لە سایتەکانە ئاگام لێ بوو، سەرۆکی پەرلەمانی ئەوروپی بەڕاشکاوی وتی فلان کەس لە فلان وڵاتاکە خەڵگە چاوسێننەوەکات گەندەڵیەکەن پێمانەتور ئەوە مەکەنەوە مەکەن پێمڵێ چنە دەوێ دەم کوتت کەین لە ناو پەرلەمانی ئەوروپا ئەوە تا لە فەیسبوک لە لامە پێوتوە چنێ بینە دەم کوتەکەی دەب ئەم کابرایە تۆزیە بڵین حسابی ئینسانیەتی بۆ خۆیەکە هیوا هەیە جۆناتێ بە مەلاینە خەنە ژێردەسێەوە بۆ چەوسانەوەی ئەمیلەتە لەبەرەوە ئێمە لە ئەوروپا پێویستمان بە یەکدەنیە و پێویستمان بە نزیکبوونەوەیە لە ئەو ئەندا پەرلەمانانە کەوا چارەنووسینەتەوەکەیان بەدەسەوەە بەلای منەوە ئابێ لوبیەکی گەورەی کوردی دروست بێ بۆ ئەوی کەوا ئەوانە بخرێتە ژێر کۆنتترۆڵی خۆی وەسا کورد ئەو توانایی هەیە. ئەمەسا لە دیوی ناوخۆیەوە پێم خۆشە قسێک لەسەرەوە بکەین کە لە سەردەمی ڕفرانندۆمە خەڵک بە گشتی بۆ لە ئەسا ئاستە جەماوەرەکەیە سەدان هونەرمەندی شۆڕژگی ڕۆشتیمە پەرورێک و بەڕێزت ئەدیبان و سەران پشتیوانێکی باشی ڕفرانندۆمیان کرد. ئەکرێ بڵین ئەم پشتیوانێت دەستە جەمعە دەربڕێکی باش ئیرادەی کۆمەلگەی کوردی بوو بۆ عێراق بۆ دەوڵەتانی ناوچەکەەوە بۆ جیهانیش لەوەی کە کورد میلەتێکە بەردەوامە و پێداگرە لەسەر مافی سربەخۆیی و ئەم خواستە خواستێکی حەقیقیە بووی جەنابە باسی ئەوە کردکەوە باسی عێراق چیتی و ئەو شتانەەوە کرد کەەوە ئەیانەوێت بەتەواتی مەسلەکە بگۆڕن بەلای بەرژەوەندی ئەو دەوڵەتانیکەوە کوردستان ئەنداگیر کردەوە بنەڵێمەوانە ئاسنی ساردە کوتن ویستی سربەخۆی لە ناو کوردستانە زۆرینەیە نەک ئەتوانم بڵێ ویستی سربەخۆی لە کوردستانە هەر هەویەتی ئەمانە هەمووی نەشازن ئەمانە هەمووی با بڵین وەکو عەرەوەک ئیفرازاتێکی پیسن لە ناو کۆمەڵگا هەڵتۆقیون کەمینەن نەکەمینن یعنی با بڵێ جەماعەتی ئینسانی شازن بەلای منەوەک ئەو کەسێکەوە بێوێ لە سربەخۆیی خۆی بە لە ئازادی خۆی بە ئەو کەسێکی تەواو نییە مەسلەی ئەوە نییەکەوە بڵێن وەڵاوە زەلامیەکە لە ئازادی خۆی یاوە بنوازی لێ بێنم تۆ زەلامی کەزەیەوێ خۆی بکوژێ لە سەرجادەکە تۆ یەڵی خۆی بکوژێ نە ئەڵێ ڕۆحی خۆمە نایهێڵم تۆ قسی بەسەر نەخێر ڕۆحی خۆ نیە ئەوە خوا پێیاوی سروشت پێیاوی و ڕۆحا هی تۆ نییە ناتوانانی لە نایی بەری ئەبێ ئیسیفادەی لێ بکەی بۆ کۆمەڵگا ئەو کەسەش کەوا ئەیەوێ لە ئازادی خۆی بە تێگەیشی بڵێ من هەوەسی خۆمە و سربەستم لەوە نەخێر تۆ ئەتەوێ کەوا کۆمەڵگایەک چۆرەوەی تووشی کۆمەڵگایە بکەی ئەتەوێ مناڵی کورد فێری کۆیلەتی بکەیت ئەتەوێ بناڵی کورد ئاشناکەی بەم زیندانەی کەواتایەتی بۆ نییە ئەوە هەر ئەوە بە ئاسانی ناڕەوە ئەوە تاوان بارێکی گەورەیە کەوا پێویستە لە دادگای ئەم نەتەوەیە سزای خۆی وەرگێت. مەوسا قسەد لێ ئوێت کرد مەوسا حەمە ڕەشێرەز وەکو هونەرمەندێک وەکو هاوڵاتێکی کورد ئومێدی بۆ هەیە کە هەرێمی کوردستان یا کوردستان بەگشتی بتوانێت لە ئایندێکی نزیکە هەنگاو بنێ بۆ ئەم سربەخۆیە بۆ ئەم خەونە گەورەی کە تەمەنێکی درێژە قوربانی بۆ یاد و تووشی جۆرەها جینۆساید و ڕەشەکوژی و ئەلفار و کیمیا باران بۆ لەسەری بەڵام دەستبەرداری ئەم خەونەی نەبووە مەوسا حەمە ڕەشێرەز ئومێدی هەیە کە داهاتووی ئەم گەلا سربەخۆیە بێ من پێم وایە لەم عمریکەوە من وەکو من عمری پیرەمەڕێکم ماوە لەم تەمەەی خۆمە
بێگومانم کە ئەیبینم دەوڵەتی کوردی سەربەخۆ بە ئەو ویستەی کەوا هەیە بۆ هێنانەدی دەوڵەتی کوردی سەربەخۆ نەکرد لە ناوخۆی کوردوسانە لە دەرەوەی کوردوسانیش ئەو ویستە هەیە، بەڵام بەداخەوە ئیڵێم وایان کرد ئەگەر سبەینە کوردوسانیش بوو بە دەوڵەت ئەو خۆشی جارانی نەبێ کەوا چەند تا مزرۆی دەوڵەت بووی. لەوانەیە شتێکی زۆری ئەتیادێ بێ لە ژیان تا سبەی ئاوایان لێ کردووە بە شێوەیەک وایان کردووە بە کوردیەکەی لیان کردین بە قوزە قورت. ئەو دەوڵەتە کوردی کە دروست دەبێت لیان کردین بە قوزە قورت. مەوسا تۆ ئەفەرویەڵێ ئەو دەوڵەتی کە دروستە بێت بەڵێ، یانی وەکو زۆرێک لە دڵنیایی بەڵێ. جا پێم خۆشە ئەمە ببێ بە مەسجێکیش بۆ بەتایبەت بۆنەوەی نوێ بۆ ئەو خەڵکەی کە بۆ چی جی لە گەنجەی کە بەڕاستی کاری زۆریان لەسەرکرێ بەتایبەتی لە پرسی ناومێتکردنە، لە پرسی ئەوەی کە وەک جۆرێک لە لێخستن لە کوردبوون خستن پێم خۆش لەسەرەوە. بەمنەوە نوێ ئەڵێم با بڵین ئاراستەی هەموو ژیە، هەموو دنیا، هەموو جیان بەرەو سەربەخۆیی کوردە، بەرەو سەربەخۆبوونی کوردە، ئاراستەی هەموو جیهان. بەمنەوە نوێ ئەڵێم ئەگەر لە زووترین کاتا لە چەند ساڵێکی زیشی داهاتووە ئێمە نەبین بە دەوڵەت کەواتە ئینسانیەت درۆیە، دیموکراتیە درۆیە، هەرچی عیلم و زانست و پێشکەوتنەیە هەر هەمووی درۆیە و خەتێکی ڕاست و چەپ بێنی بەسەر هەموو ئەوارەیەکەوە باسی ئێرادەی مرۆڤەکەن، باسی سەربەخۆیی و گلانەکەن، باسی ئاسوودەی ژیانەکەن، مانای وایە ئەوانە هەمووی درۆیە. لەبەر ئەوە بە وەکو من بۆی ئەچەم جیهان ئەمڕۆکە بە هەموو نوعێک چاوی بڕیوەتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە چاوی بڕیوەتە گەلێکی ژێردەستەی بافتی سەربەخۆیی، بافت مستحق، مستحقی سەربەخۆیی بۆچی ئاوا کەلا بخرێ، بۆچی ئاوا حسابی بۆ نەکرێ. لەبەرەوە بە هەموو پەلەقاژەیەشی دوژمنانیش و ئەوانەی کەوا پاشکۆی دوژمنیشن دژی سەربەخۆیی کورد خەیاڵیان خاوە کوردستان لە کاروانایە بەرەو دەڵێت. ئەمە وسە بەرەو کۆتایی بەرنامەکە ئاچین، بەڵام دوای ئەزموونێکی درێژی جەنابەت بە تایبەتی کە لە ڕێگەی هونەرەکەتەوە توانیتە خزمەتی زۆری فکری مقاومە بکەیت، پێم خۆشە ئەو پرسیارە بکەم کە مەوسا حەمە ڕەشی هەرز دوای ئەو تەمەنە، دوای ئەو هەموو هەوراز و نشێ و ئەو هەموو کێشانەی کە ڕوبەڕووی خەڵکی کوردستان بووەتەوە، ئومێدی مەوسا حەمە ڕەشی بە کوردبوون لەرزیوە؟ ئەسڵەن با بڵێم ئەو کوردبوونەی کەوا ئێستا مەسەلەی کوردبوون مەسەلە ویژدانیەکە کەوا تۆ بۆ ئاژیت، مەسەلەی کوردبوون بەلای ئینسانیەکە و کە ئەوداڵی سەربەستێ و وەکو هەوا وایە، وەکو ئاو وایە، وەکو خۆراک و وەکو با بڵین هەموو پێداویستیەکانی ژیان هیچی ناگاتە پێداویستی سەربەخۆ بوو. بەلای منەوە لە ئاویش و لە هەواش گرنگترە کە سەربەز نیم هەناسەم تومە، ئەو هەوایی کە وەریەگرم هەرچەنە پاک بێت سازگارترین هەوا بێ وەریەگری لە وڵاتێکە کە کۆیلیت دڵت ومەکە ئەو هەوا سازگارە ئەغنچێنێ چووکە کۆیلیت. وە مەسەلەی ئەڵێم کۆیلیت بەلای منەوە ناوەڕاز نییە، یا ئینسانێکی سەربەستی یاخود کۆیلیت. ئیترە بە نییە تۆ لە سا نەوە سەربەستی و لە سا دەکۆیلیت، لە سا نەوە نوە سەربەز لە ساسە سەربەز لەبی لە ساانەوە نوە سەربەزبی کەواتە تۆ کۆیلیت. ئەو یەکە نەگ لەوە لەو یەکە شکڵتە
یا ئەو تا سربەستی تەواویت یا ئەو تا کۆیلەی چونکە زۆر جار و تۆ بە سربەستی وەکو ڕۆحی ئادەمی زاد وایە تۆ ئەژیت یا مردویت ئەتوانی بڵێ وەڵام لە سانەوە نووی ڕۆحم هەیە بۆیە ئەژیب نا بە لە ساسەی ڕۆح ئەژیت کە لە ساسەی ڕۆحە نە بۆ مەعنای وایە تۆ مردویت ئێمەش بە لە ساسەی سربەستیەوە ئینسانین لەوە کەمتر بێت تۆ کۆیلیت ئەوسایان خۆشحاڵ بووین کە لە بەرنامەی ڕاڤە ئامادە بووی پێی گەورە بووین و سوپاس بۆ بەشداریت بۆ ئامادەبوونت سوپاس بۆ تۆ و بە هیوای بە زووترین کات ئەم دەوڵەتی کوردستانە بێتە ئاراوە و ئێمە ئەوەی کە ماومانە ئەو تەمەنە زیاتر بچێتە ناو ئەو دەوڵەتەوە زۆر زۆر سوپاس دەکەم ئەو سەحەم ڕەشی هەرەس و نەرمەند و کەسایەتی نیشتیمان پەرۆر خۆشحاڵ بووین و سوپاس بۆ ئامادەبوونی جەنابەت ئازیزان تا ڕافەکردنی پرسێکی تر بەخواتان دەسپێرین و خواتان لەگەڵ بێت